کوڕی نازانم چەرێ وەڵا. فیتەکەی 7% فیتەکەی هی جمهوری، هی جمهوری فیتێش. باشتر بووی؟ باشتر. خەنەینۆک نییەوە چیەوە؟ وەڵا ڕاست هاتی، نەمزانی پەنجەش داگرتیە. مامە تۆ زۆر عەجکە مازەکە. هاوڕێیان باشن؟ ئەمە باش، انشاءالله باشتر دەبێت. جانە چ بخۆین؟ عەز لە چێت؟ ماسانە فریزێک شتێکی بڕۆم خۆن. داری نەمە چێوە؟ ئەوڕۆ لە ئاکرێ خۆشەویستین، ئەو دۆست و برادر و ئەزیزانەشمان دیت. I love you ئاکرێ، پێشمەرگە، ئەوەش ئاڵای کوردستان. چاوی ئەم لایەکی ماچەکەین و ئەوەش کاکدانا دەگەر برادران و دۆستان. ئەوڕۆ سەردانێکی سیپەی دەکەین لەگە کاکە زەیدی خۆشەویست، برایە خۆ، برایە گەورە، با قوربانت بۆ مەوجەماشمان لەگەر لێرەوە دیار دیسان ڕایانگە لۆ ڕسمی شێرەکە. شێرەکە. کووە زەید ئاکری؟ وەڵای باش باش. خۆشە وەڵا، خۆشە. کوڕی نازانم چ شڕەشە. شڕەشە شڕەشە. ئەڵا نا ناوی نەبم شڕەشە. میران وەڵای زۆر کفین کفین. زۆر زۆر ماشەڵڵا جوان کرا ئێرە وەڵا. خۆش بەرهەمی ئاکرێ باشەوە تووە توی سپی توی ڕەش جێڵ، ئەوە چییە؟ جێڵاس، قەیسی، شفتی، تەرەمەندی. ئەمە پێی دەڵێن گەراج. باشە ئەڵا بەڕاستی زۆر خۆشە. ئەوە سیپەیە. سەرما. سەرما. ئەرە وەڵای ساردە، زۆر زۆر پێنج بەڕاستی ماشەڵڵا. دیارەکارێکی باشیان کرێ. کاک عەلی زغاردانێ زغارا تاکید بە تاکید. کاکە عەمە ئەوە گەلیە، ئەبە قوڕبان دەم بخۆ، گەلە تریش بوو. طبعا من ئەگەر لە هەولێری بچمە دەرێ ئەوەی هەر دەبم. وەرەوەی بەگرە، وەرە قوتۆ توشۆ بێ نایس کۆفی بخۆ. ئەو تامە زۆر زۆر خۆشە. باشە سووری بەت عمل هەلو. طبعا پێنج تامیە، زۆر زۆر بەتامە بەڕاستی. هەموو ئەدەواتەکمان بردیە لە سفرە. دەسەممان نشکە جانا ئەوە قوربانی. هەتی مەچش گەلە زۆری دەخۆی، وەی گەلە زۆری دەخۆی، وەڵی معادلەت لە فەکر لە دەستە. لە فەش چ لە بەدرێ قەبری مندارێ بە حەق خۆیان وەک پێ دەخۆی. وە چێوە دەچی، وە چێوە دەچی بە خۆت یەخی چۆکەی مارد خرانە بێرێ. وەڵا ئەوە چییە؟ ئەوە چییە؟ ئەوە چیە و جوانیە؟ ئەوە چییە؟ ئەوە چیە و ڕەشیە؟ کا باخر باخر. ئەوە ئێستا تو لە ڕژای، لە ڕژای هەستو. ئەوە چیە؟ ئەوە چیە؟ سڵاو ڕێیانم، هەر ئێستا دەچین بەڕێ دەکەین بەرەو کنمارە شێروی، لە کمارە شێرۆژ لۆ ئیشاءالله دهۆکی. کورە دهۆکی چی؟ دەچینە ئاکرێ. دەچینە ئاکرێ، دهۆک فەرقی نییە، هەردووکیان هەر سنووری بادینان. ماشاءالله چ بەگلەی، چ بەگلەی، سبحان الله چ بەگلەی وەتی هاتێ بەگلەی ئەوە دانیشتنەوە. تخوا عیبە وەڵی لە لۆ پێ غڵەتەکەین. تەواو، خواحافیز. گوتم بینە. بەخێر. بەخێر بێ. ئەوە ددارم کەتی لێ نە. هەمە قسەش بکەم. بۆ منیش تاڕۆ. ڕەشەش لەولایە. ئەتوانی ببی بە بەرخی من؟ ئەتوانی ببی بە ئەنجیری منیش؟ بکە سیر کە دوای هاوڕێیان لە ڕێی گەزنەی ڕێک 150 ئەوە 150 تەواو نەکرا. باش برا مەحواڵت کاکە بوو دەستە بکە تا پێ بکەرە. گیانم. پێ ناگرێت. بەس. کورە کاکە فتەرس پێکەری دەبرایم. بەس. ئەتوانی دویت بەس پێری من؟ ئەتوانم ببم مەکینەی تۆش. کورە عینەکە دنیا زۆر لێ ڕۆ ئەوە کردی مە لێ تاری کردیمە. ژیان چەند خۆشە. عەلی ژیان چەند خۆشە. کاکە ڕا. تەنگە نەفەس بوو. تەنگە نەفەس بوو. حەماغە ئەو گەیشتینە ئاکرێ لەگە کاکە زەیدی خۆشەویست بە قوربان بم برا من غەریبیم دەکردی گەلەک. وەڵا مێژە ناوەتی بە قوربان کەس کارەوە ئێرە چ پێ دەرێن ئەوەندە؟ ئۆکریا کێرم. ئاکریا کەڤێ ئەوە ساردەمەنیەکە لێرێ نا زۆر بەناوبانگە ئەوەی هات پیتە ئاکردەی لێرە ساردەمەنیش خواردبێ ئێرەش ڤیوەکی گەلە جوانی هەیە ئەو مەنتیقە. جەماعە دەواتینە سەرێگری ئێرە تەمام ڤیوەکی گەلە جوانیەیە ستا پێشانتان دەدەم سینە و لای لەوێ جوانتر دیارە. جەماعە دەواتینە هاتینە سیپەیە ئەو شتانەشم دیت و هەمی تموحی من چوویە. ئێرەش زۆر خۆشە بەناوبانگایی بێتە ئاکرێ نێتێرێ عنی هیچ نەکردیە. ڕەشو وەدینە سەبوستی سەبوستی بڕۆ جەماعە دەوی بێتە ئاکردی بێتە ئێرەژەوە قەلیا ئاکرێ ئەمر وەنیە ئەو لۆ ها یعنی هەر جێ و شتش وایە وەزعەش وایە ئەو کامر وایە هیچ پێ دیار نییە بە قورئان بەسەکە زانکتە برە بسم الله ولا سوڕە ولا سوڕە والله سوپرایز بوو. هاوڕێیان. سڵاو جەماعەت چۆنن باشن ئیشاڵا هەموو باش و تەندروست باش دەبن بە قورئان زۆر باش نیمە بەس لە بەدری جەماعەت و لە بەدری برادەران هاتمە دەرەوە گوتم با بێم بە قورئان زۆر ناخۆشە خۆتان باش ڕاگرن ئاگاتان لە خۆتان بەخوا نەخۆشکەون باوەنتە چانابنەوە ئارێ وەڵا. جەماعەت وچ کاکە و تەبریدەیە قزنزم کەن بەخۆم نەخۆشم جەماعەت وا بەڕێوەی سەلام کاکە. سلام کاکە. ئەوەش کاک عەلی، ئەوەش کاک دانا، ئەوەش کاک میران. میران مارمار. بەخێر بێن بەخێر بێن. هەر ئێستا هەر ئێستا ئێمە و ئێوە ئەڕۆین ئێوە ئەڕۆین بەرەو دۆکان. بەرەو ئاکرێ. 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 نا دەچینە ئەوەی بەغدای. بەغدای. بەغدا خۆشە. ئەوەندە جوون مەدە. ئەوەندە جوون مەدە. چی؟ Nothing but هەلاو کاکە. سلام کاکە باشی. چیۆ؟ دەرێ بۆی ناکەم. لۆ لۆ. ناخۆم نا. هەر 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 وەردەگری دەرێ ناخۆم نا. ناخۆم نا. ئەوە چی ئەوە؟ ئەوە قەلیەکەیە؟ ئەوەیە دەرێن قەلی ئاکرێ خۆشە خۆش وەتە ئیمن چ غەریبە ئیمە ئەوەش سوپەکە ئەوەش برنجەکە ئەوەش دانایەکە ئەوەش میرانەکە بە قوربان دەبم ئەوەش ئیمن ئیمە چەند غەریبە. برێ نەخۆشش بی ناخۆش دەزانی. ئەتوو.